ئەلو. چۆنی پورە کەلسوم گیان؟ باشی بە ساقەو بم تۆ چۆنی حاڵ و وەزعی تۆ؟ چاکی بە ساقم تۆ باشی؟ وەڵا زۆر سپاست دەکەم مەمنون بژیت. کەژاڵ تۆی؟ ئا ئا پورە گیان خۆمم کەژاڵم. ئە بە ساقەمەوە بۆ بێ ڕەحم بوون هەواڵی کەس ناپرسن نە سەردانێ نە تەلەفونێ. وەڵا ڕاست دەکەی پورە گیان بۆ خوا ئەمڕۆ دایکم ویستی بێ تەنانەت تەلەفونیشی بۆ کردم وتی بمبە بۆ ماڵی پورە کەلسوم بەس ئیتر ئەوە بوو میوان وشتمان هاو بۆیە شتەکە تێک چوو. کەی یەن بەخێر بێن سەر چا بەخوا منە حەزەکەم دەوەرن هەمووتان وەرن و تۆزێ کولێرە بەڕۆن بکەین بە تەنور و بەیەکەوە دابنیشین و باشە بۆ ساقەو بم. کەلسوم ئە. یەک دەقە ئەوەی کێیە تەلەفونەکە؟ کەژاڵە. ئەو کردی یا تۆ کردێ؟ ئەو کردی بۆ حواڵ ئەی ئەی بابە ئەو دێ قەینا ئەوەم زانی تۆ کردت ڕۆحم چوو. کەژاڵ خۆ دەزانی ئا بە ساقەو بم لە کەژاڵ دەوری کچەکەی ڕەوف نەبێ با با ئا با بێنە ئیشم پێتی بێنە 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 ئیشی دە چی تۆ بێنە پێ یەک دە بێنە کەلسوم خەریکە ها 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 بۆ وا کەی. ئەلەو کەژاڵ باوکە چۆنی؟ وەڵا زۆر سپاست دەکەم مەمنون بژیت. باوکت لەوێیە؟ ئەرەوەڵا نەوەڵا باوکم لە ماڵەوە نییە بەس بۆچی دە ئیشە پێیەتی؟ وەڵایی حەزم کرد پێی بڵێی چونکە باوکە قەرزاری منە دەمێکە. ئەی زۆرە پارەکە؟ وەڵا هەزارە. هەزار دۆلار؟ نەنە هەزار دینار لەم تەبعە. ئەوە چوین بۆ سەیران خەڵوزم کڕی ئیتر بەڕاستی بیرت چوو ئێ منیش خۆمانەم وتم قەینا خۆ هەر نافەوتێ مەکە. ئا ڕۆجا توخوا هەزار دیناری تەبع ئەوە ئەهێنێ؟ بەسەر چاو خەمە نەبێ پێڵم بۆتان بێنێتەوە. نەنە ئەهێنێ کچم تۆ نەو بیستۆڵە قەرز کۆ نەبێ یەک دەقە وە کەرسوم وە کەرسوم. کەژاڵ گیان بە ساقم دڵێ نێشێ هیچ خۆت تەبیعەتە کێ زانی بە ساقەوم لە دەورێک. نانا پورێ گیان دڵم هیچ ناکا خەمە نەبێ خۆم باش ئەناسم. چاوەڕوانم دەی خواحافیزتان بێ خواحافیز. تەبیعە ئەرێ باوانە شێوە بۆ حەیب بەسەرە بەی تخوا هەزار پارەیە تۆ لەو ماڵەی بسەری تەوانیە ماڵێکی چاک چەند دەستیان بە ئێمەوەی ها. ئێ خۆ من نەموتوە خراپە ژنەکە بەڵام خۆ قەرزار هەرەبێ بدرێتەوە قەرزەوە. ئا کام قەرزارە؟ ها؟ ئەی بیرت چووە چوین بۆ سەیران خەڵوزم کڕی ئێ. نەیخستوە سەر قایمەکە ئێ. ئێ قەینا سێ هەزارە سێ کەس بین یەکی هەزارمان بەرەکەوێ حەیامانە چێ تۆ تێ هەزارە حەیامانە چێ تۆ حەی منێ بە هەر نەمزانی چۆن قسە بکەم ئەرێ تۆ ها؟ بەسم پیاکێشەرەوە چیتە؟ چۆن پیاتا ناکێشم حەیای من چووە لە ڕووم نەهاو لە بن دەعوەتم کن وتم وەرن کولێرە بەڕۆنەکەین و چ ئەرێ چێ کەسم نێم و تۆڵەی بەڕوو لەدەم تا تەقیوە حەتا تا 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 بێڵە دوو قسە بکەم. تۆ جارێ بڕۆ قەلێک سەر بڕە نەک ئەوان بێن حەیامانە چێ بان حازر بێ و لێی نێم. نە سەری نابڕم قازێکمان هەیە خەریکە مردار دەبێتەوە دوعا بکە مردار نەبووبێتەوە ئێستا چم ئەوە سەرە بڕم و تەواو. ڕەزیلەی پسکە بڕە بڕە لاچۆ دەی بڕۆ خۆ بڕۆ بڕە. وازم لێ بێنە با ماڵەکە پاکەمەوە لاچۆ لاچۆ دەی بەس زیای خێرم نەکرد.